ئەو کاتەتان باش ئازیزان و خۆشەویستانی تەلەڤیزیۆنی پەروەردەی هەولێر، مامۆستا ڕێبازم، ئەمڕۆ لە بەرنامەی پۆلەکەم لەگەڵتان دەبین بۆ قسەکردن لەسەر تەوەرێکی زۆر گرنگ. ئێمە خۆمان دەزانین کە ئێستا قوتابخانەکان دەرگاکانیان داخراوە و بەرەو پشووی هاوین دەڕۆین، بەڵام بۆ ئەوەی بتوانین لەم سێ مانگەی داهاتوو چۆن منداڵەکانمان بتوانین لەو پشووە سوود ببینن، وامان پێ باش بوو بەرنامەیەک تەرخان بکەین لەسەر چۆنیەتی خوێندنەوە و ڕێگاکانی فێرکردنی خوێندنەوە و هەروەها لە ڕووی تەندروستیەوە چەندە خوێندنەوە بۆ منداڵ گرنگە. ئەو پرسیارانە لەگەڵ چەند پرسیارێکی تر ئەمڕۆ ئاراستەی دکتۆر محەممەد حەسەن، پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان کە لە ستۆدیۆ لەگەڵمانە، تاوتوێی دەکەین. بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس مامۆستا. بەخێر بێی سەرچاوان. با لەوە دەست پێ بکەین بزانین لە ڕووی تەندروستیەوە خوێندنەوە سوودی هەیە و بەڕێزت وەکو دکتۆرێک چۆن ئەم پەیوەندیە دروست دەکەی لە نێوان خوێندنەوە و لە نێوان تەندروستیدا؟ بەڵێ زۆر سوپاس. ڕاستی خوێندنەوە بە کورتی ئەگە پێناسەکەین بریتە لە خوێندنەوەی بابەتێک کە حەزی خۆتە، بەبێ ئەوەی کە تاقیکردنەوەت هەبێ، بەبێ ئەوەی کە هیچ لێکۆڵینەوە و لێپرسینەوەیەکت هەبێ، بە حەز و ئارەزوو و ویستی خۆت بابەتێک هەڵدەبژێری دەیخوێنیتەوە تەنیا بۆ ئەوەی کەوا سوودەکانی ئەو بابەتە وەربگری. ئێستا من وەکو پزیشکێک کە باسی خوێندنەوە دەکەم چ پەیوەندیکی هەیە لە نێوانی خوێندنەوە و تەندروستی؟ بەڕاستی ئەگەر بڵێن خوێندنەوە لە بوارەکانی هزر و بیر و لایەنی کۆمەڵاتی و پێشکەوتن و ڕۆشنبیری و هەموو لایەنەکانی تری ژیان گرنگیەکی زۆر زۆری هەیە، بەڵام لە ڕووی تەندروستیەوە گرنگیەکانی زۆر زیاترن لەو بوارانە. یەکەم شت مێشک زۆر بەهێز دەکات. باشترین وەرزش بۆ جەستە ئەوەیە کە مرۆڤ لە هەفتەیەکدا 4 ڕۆژ یان 5 ڕۆژ وەرزش بکات. باشترین وەرزش بۆ مێشک ئەوەیە کە مرۆڤ بخوێنێتەوە. بتەوێ مێشک خانەکانی مێشک باشە یاخود بۆ جەستە بە ئەو جا ئێستا باسی دەکەم. بتەوێ مێشک بەهێز بێت، مێشک وەرزش بکات، مێشک توانای باش بێت، مێشک لە هەموو لایەنەکانەوە بەرەو پێش بچێت، پێویستە وەرزشی پێ بکەیت. ئەو وەرزشکردنە بریتییە لە خوێندنەوە. ئەوجا خانەکانی مێشک بەهێز دەکات، پەیوەندی نێوان خانەکانی مێشک بەهێز دەکات، تەنانەت لە ئەگەر لە منداڵیدا بخوێندرێتەوە ژمارەی خانەکانی مێشک زیاد دەکات، پێکبەستی نێوان خانەکانی مێشک زیاد دەکات، پێکبەستی نێوان خانەکانی مێشک دیسان بەهێز دەکات. واتە مێشک وا لێ دەکات دەکرێ بڵێم بۆ هەموو شتێک ئامادە دەبێت، بۆ هەموو کێشە و گرفتێک، بۆ ڕووبەڕوونەوەی کێشە و گرفتەکان ئامادە دەبێت. یەکەم. دووەم شت، ئێستا کێشەی گرفتی دەربڕین و قسەکردنمان لە منداڵاندا زۆرە، بەهۆی ئامێری ئەلکترۆنی، بەهۆی هەر کێشە و گرفتێک. منداڵ لە ئەنجامی خوێندنەوەوە قسەی بەهێز دەبێت، دەربڕینی زۆر باش دەبێت و توانای دەربڕینی وشەی جۆراوجۆر و پاراوی زمانی دەبێت. بەڕاستی زۆر کەس هەیە بۆ نمونە دەڵێ لە تەلەڤیزیۆن دەترسێ، لە کامیرا دەترسێ، لەوە دەترسێ بچێتە پێش تەلەڤیزیۆن. کە گەورە بووە. لە گەورەیی ئێستا بەڕاستی لەو شارەی ئێمە ئەو کێشە و گرفتانەمان زۆرە، وایە؟ ئەمە لەبەر ئەوەیە کە لە منداڵی ڕانەهێنراوە. ئەوجا دەکرێ بڵێم دەوروبەر زۆر زۆر کاریگەری هەیە و ئەگەر بتەوێت منداڵەکەت کەسێکی ئازا و چاونەترس و شارەزا و زمانزان و توانای دەربڕینی بەهێز بێت، پێویستە کە لە سەرەتاوە فێری خوێندنەوەی بکەیت. ئەو خوێندنەوەیە توانای دەربڕینی بەهێز دەکات و لە قسەکردن چالاکی دەکات و لە دواکەوتنی زمانیشی دووری دەخاتەوە. لە سەرەتاوە تەمەنی مامۆستا با هەر لە ناوسکی دایکەوە. چۆن دکتۆر لە ناوسکی دایک؟ لە ناوسکی دایکیدا ئەگەر دایک بە دەنگی بەرز کتێب بخوێنێتەوە منداڵەکە گوێی لێیە. لێوە مێشکی زۆر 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 بەهێز دەکات. ئەوە هەر خاڵێکی زۆر زۆر گرنگە. من لە مێژ ئەو پرۆژەمەیە پرۆژەیەک دابنێم بەڕاستی بڵێم دایکانی سکپڕ یان دایکانی دووگیان بۆ منداڵەکانی ناو سکتان بخوێنەوە، کۆرپەی ناو سکتان بێنبەش مەکەن لەو کارە مەزنەی کە دەکرێت لە دواڕۆژدا بیکاتە کەسایەتی زۆر گەورە و بلیمەت. بەرگری منداڵ زۆر بەهێز دەکات. بتەوێ منداڵ دوور ببێتەوە لە نەخۆشی بۆی بخوێنەوە. ئەو پەیوەندی چییە؟ ئەو منداڵە لەبەرەوەی ئەوە لەبەرەوەی منداڵەکە لە کاتی خوێندنەوە مێشکی چالاک دەبێت، مێشکی بەهێز دەبێت و مێشک وەرزش دەکات، هەموو لایەنەکانی تری ناو جەستەشی بەهێز دەکات، کۆئەندامەکانی تری چالاک دەکات، بە تایبەتی بەرگری جەستە. پێست، هەر کەسێک کە بخوێنێتەوە لە منداڵیدا بە تایبەتی لە تەمەنی گەورەبوونیدا، ئەو بۆ ئافرەتان زۆر گرنگە، لە باتی بچن بۆتۆکس و فیلەری بکەن، پێستیان تێک ناچێت، تووشی چرچولۆچی نابێت. کەواتە گەر ئافرەتێک بیەوێ. ئەمانە هەمووی عیلمین دکتۆر؟ ئەوە هەمووی بە زانست و بە لێکۆڵینەوە و بە توێژینەوەی زانستی گەورە سەلمێنراوە، لە وڵاتانی ئەمریکا بەردەوام توێژینەوە لەسەر ئەوە دەکرێت. ئێ نەخۆشیەکانی دڵ، نەخۆشیەکانی خوێن، نەخۆشی شێرپەنجە. زۆر سەیرە بەڕاستی ئەتۆرە دوورکەویەوە لە نەخۆشی شێرپەنجە بەوەی خوێندنەوەوە. ئەوە چەند سوودێکی تەندروستی زۆر زۆر گرنگە. ئینجا بابینە سەر خاڵێکی تر. ئەوەی بێ باڵای بەرز بێت دەیە بخوێنێتەوە. من هەموو ئەو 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 کەسانێک کە دێنە لام بۆ بەرزبوونی باڵا دەڵم شەوانە پێش پێش ئەوەی کە بنون بخوێنەوە بۆی کەەوە هۆرمۆنی گەشە لە ئەنجامی ئەو خوێندنەوەیە دەربدرێت. کاریگەری مێشک چالاک دەبێت زۆر زۆر کاریگەرە زۆر زۆر بەهێزە. ئەوە هەموو لایەنە جەستەییەکانە کە لە ڕووی تەندروستیەوە خوێندنەوە سوود بە منداڵ دەگەێنێ. ئەدی لایەنی دەرونی لایەنی دەرونی ئەوەندە سوودی زۆرە هەر هەژمار ناکرێت. ئارامی دەکاتەوە، منداڵ تووڕە نابێ، منداڵ بێزار نابێ، منداڵ فێری ئەوە دەبێت کە ئارامگر بێت، فێری ئەوە دەبێت کە کێشە و گرفتێکی هاتە پێشە چارەسەری بکات، فێری ئەوە دەبێت لەگەڵ هاوڕێکانی چۆن هەڵسوکەوت دەکات. لایەنی دەرونی ئەگەری پەشۆکانی ئەو منداڵە زۆر زۆر کەم دەبێتەوە. لە هەر کاتێک کە ڕووبەڕووی هەر کێشە و گرفتێک دەبێتەوە ناپەشۆکێ. یانی کورت و پوخت دەبێتە کەسێکی لێهاتوو. لێهاتوو کەسێکی بەتوانا کەتێکی کەسێکی وەکو دەڵێی بە ئەزموون. بە ئەزموون و بە زۆر زۆر بە ئەزموون. ئینجا یەک خاڵی زۆر گرنگ هەر کەسێکی کە دەبینی تەمەنی پیر بووە گەشتوتە بۆ نمونە 50 ساڵ 60 ساڵ ئەمەش لەو تەمەنە نزیک دەبینەوە دەڵێن تووشی خڵەفان دەبێ. بەڵێ. هەر کەسێک لە تەمەنی منداڵیەوە لە تەمەنی منداڵیەوە بخوێنێتەوە ئەگەری توشبوونی بە خڵەفان ئێجگار زۆر کەم دەبێتەوە لە زەهایمەر لە بیرچوونەوە یان خڵەفان. کەواتە ئێمە ئەو سوودە گرنگە تەندروستیانە بۆ منداڵەکانمان فەراهەم کەین بە خوێندنەوە ئێ بۆ نەیکەین؟ جارێکیان لە مێژە گوێم لە جەنابت بوو هەتا لە بۆ بابەتی جەڵتە و ئەو شتانەش کاریگەری ئەوجا ئەوە نەخۆشیەکانی دڵ و خوێن نەخۆشی دڵ و خوێن لە کەسێک دوور دەکاتەوە ئەو هەمووی بەهۆی چیەوەیە بۆی ئەو چالاکیە بەهێزەی کە مێشک دروستی دەکات لەبەرەوەی کە مێشک چالاک بوو کە کاری خوێندنەوە بێگومان کە وەرزشی کرد مێشک وەرزش دەکات ئەتۆرە کەسێک وەرزش بکات هەمووی شەکت بۆ دەکات زۆر باشە. کەسێک یاری تۆپی پێ دەکات دەتوانێت کار و چالاکی ئەنجام بدات بۆ نمونە لەناو لەناو یاریگا چ کارێک ئەنجام دەدات مێشکیش بەماشەوە دەست بەکار دەکات ئەو کارەکانی خۆی ئەنجام دەدات بە سەرکەوتوویی. باشە دکتۆر لەو تەمەنە لەو کاتە تەمەنی شەش ساڵیە پێنج ساڵیە دە ساڵیە حەفتە هەشتە چی بخوێنێتەوە چ گۆڤارێک بخوێنێتەوە ڕێنمایت بۆ دایک و باوکان چییە چی بخنە بەردەستیان؟ بەڵێ باشترین شت باشترین شت ئێستا بەڕاستی جوانترین شت کە دەیبینم لە کتێبەکان هەمویان زۆربەی نووسراوە بۆ نمونە لە تەمەنی سێ ساڵی بۆ شەش ساڵی شەش ساڵی بۆ نۆ ساڵی یان دە ساڵی بۆ دوانزە ساڵی وا باشە وا باشە هەڵبژاردن هەڵبژاردن بە گوێرەی تەمەنی منداڵەکە و بە گوێرەی لێهاتوویی و وە شارەزایی بێت بەڕاستی پێم خۆش ئەو کەسێک کە نووسەرەکەیە یان ئەو کەسێک کە بۆ نمونە لەو بوارە شارەزا پرسی پێ بکرێت مەرج نییە ئێستا بۆ نمونە من هەموو توانایەکەمە بێ لەوەی کەوا بڵم ئەو جۆرە کتێبە بخوێنێتەوە بە تایبەتی بۆ منداڵان لە خوار تەمەنی سێ ساڵی و چوار ساڵی کتێبی چیرۆک، چیرۆکی سادە، چیرۆکێک کە ترس و تۆقینی تێدا نەبێت، چیرۆکێک کە دڵخۆشکەر بێت، چیرۆکێک کە ئاسوودەیی بدا بە منداڵەکە، زۆر گرینگە دایک یان باوک شەوانە پێش ئەوەی کە منداڵەکەی بخەوێت چیرۆکی بۆ بخوێنێتەوە. کەواتە بۆ هەموو قۆناغەکان هەمانە، گۆڤاری منداڵانمان هەیە. نەک هەموو قۆناغەکان، لە هەموو تەمەنەکان هەمانە. لە هەموو تەمەنەکانیش. لە وڵاتانی پێشکەوتوو لە کەنەدا بۆ منداڵی ناو سک کتێب هەیە. بۆ تەمەنی یەک ڕۆژی و دوو ڕۆژی و تاوەکو یەک ساڵی کتێبی تایبەت هەیە یان بێجگە لەوە شتێ ئێستا لێرەش هەیە لێرە هەیە جاران بەڕاستی نەبوو ئەو شتانە بەس ئێستا لە هەندێک کتێبخانە نامەوێ ناوی هیچ کتێبخانەیەکە بێنە بۆی نەبێتە پڕۆپاگەندە بەڵام دیومە ئەوەی تێدا هەیە دوگمەی هەیە دوگمەکە دادەگری بۆ منە چێلەکە دەجریوێنە یان بولبولە دەخوێنێ هەم ناوەکەی هەم گوێی لێ دەبێت و هەم پەیوەندیی بەهێز دروست دەبێت بۆ مێشکی منداڵەکە کاتێکە هەست بەوە ناکات ئایا ئەوە چییە یان چ نییە. کەواتە دەکرێت بڵێم خوێندنەوە لە هەموو قۆناغەکان لە تەمەنی پێش لەدایکبوونەوە تاوەکو لەدایکبوون و تاوەکو دەگاتە یەک ساڵی و پێش قوتابخانە و ناو قوتابخانە و دوای قوتابخانە بەڕاستی گرنگیەکەی ئەوەندە زۆرە پێویستە دایک و باوک زۆرترین کاتی خۆی تەرخان بکات بۆی بخۆی بخوێنێتەوە و منداڵەکەشی بخوێنێتەوە. بێگومان هەر کاتێک هەر کاتێک کە منداڵ فێر بوو لە تەمەنی سەرەتاییەوە واتە لە سەرەتای تەمەنەوە نەک لە تەمەنی قوتابخانەوە لە سەرەتای تەمەنەوە فێرە خوێندنەوە بوو تەمەنی ئێمە واز نایەنین بەڕاستی دەبێت بەردەوام دەبێت لەگەڵی نەک بەردەوام دەبێت تامەزرۆ دەبێت ئێستا تۆ هیچ کەسێک ناتوانێت بۆ نمونە بەبێ خۆراک بژی هەموو کوردەواری کردوێتە بەرنامە سێ ژەمە خۆراکمان هەیە بەیانی نیوەڕۆ ئێوارە وایە ناتوانین بێ بژی باشە زۆر باش. ئەو خوێندنەوەیەش خۆراکی مێشکە وەرزشی مێشکە ناتوانانی بەبێ بژی. چۆن منداڵ لەسەر ئەم خوێندنەوە ڕابهێنین خۆشەویستی بکەین و هەروەها. کات دەتوانین بە خۆمان دیاری بکەین یان کاتی دیاریکراومان هەیە بۆ ئەوەی کاتێک کە منداڵ یاخود دایک و باوک دەخوێنێتەوە سوودی زیاتر هەبێ و کات. با ئەوە لە خۆمان قورس نەکەین زۆر بە سادەیی. یەکەم، دایک و باوک هەوڵ بدە ڕۆژانە کاتێکی دیاریکراو دابنێت بۆ خۆی بخوێنێتەوە لە پێش منداڵەکەی. ئەوە ئەوە زۆر گرینگە منداڵ چاو لە بابی دەکات لە دایکی دەکات پێنج خولەکە 10 خولەکە 20 خولەکە کتێبێک بەدەستەوە بگرێ بخوێنێتەوە. یەک. دووەم شت هەر کاتێک کە دەچێتە کتێبخانەیەک وا باشە وا باشە منداڵەکە لەگەڵ خۆی ببات بڵێ چ حەز لە چ کتێبێکە چت دەوێ چت پێ خۆشە بیبینێت بیکڕێت بۆ خۆشی پارەکەی بدا. باشە ئەوە زۆر زۆر گرنگە دواتر کاتێکی دیاریکراو بکاتە ئەرک ئەرکی خۆی کە دایبنێت بۆ نمونە مەرج نییە هەموو کاتێک هەموو کاتێک هەمان کات بێ شەوان پێش خوێندنەوە چیرۆکی پێش خەوتن ببورن چیرۆکی بۆ بخوێنێتەوە یان ڕۆژەکان بۆ نمونە پێنج خولەکە 10 خولەکە 15 خولەکە دیاری بکات بۆی کەوا منداڵەکەی بخوێنێتەوە بەبێ ئەوەی کە لێی بپرسێتەوە. خاڵێکی زۆر گرنگ هەیە پێویست ناکات دایک و باوک کە منداڵەکەی فێر کرد یان کتێبێکی دا بەدەستیەوە بیخوێنێتەوە بڵێ وەرە چم گوت یان چ بوو دوێنێ ئەو کتێبە چت گوت چی تێدایە بۆم باسکە توندوتیژی بەرامبەر بەکارنێنێت ترسێک نەخاتە دڵی منداڵەکەی بۆی جارێشکە بە تامەزرۆییەوە بێتەوە ناو خوێندنەوە نەوەکو بە ترسەوە بزانێت چی لێ دەپرسن و چی بووە ئەو خاڵانە زۆر گرنگن بۆ ئەوی کەوا منداڵ وا لێ بکەی حەزی لە خوێندنەوە بێت. دوای ئەوە دەتوانێت کاتێک کە منداڵەکە کتێبەکەی تەواو کرد بەبێ ئەوەی کە لێی بپرسیەوە، کتێبەکەی تەواو کرد و متمانەت پێی هەبوو، دەتوانیت دیارییەکی پێشکەش بکەیت. یان ئەوەتا بیبەیە شوێنێک، کتێبخانەیەکە، یان چالاکییەکە، یان بەشێکە کە پەیوەندی بە خوێندنەوەوە هەیە، یان هەر شوێنێک کە منداڵەکە حەزی پێ دەکات لە ئەنجامی تەواوکردنی ئەو کتێبەوە، منداڵەکە زیاتر هان بدەیت بۆی کەوا دەست بە خوێندنەوەوە بگرێت. بەڕاستی هاوین دەکرێ بڵێم بەداخەوە کە ئێستا. دکتۆر بەڵێ دێمە سەری هاوین پێش کەوتم نا کاتی کە دەرگای قوتابخانەکان کراوەیە دەوام هەیە خۆت دەزانی زیاتر بە دەرس و دیراسی قوتابخانەکان خەریکن هەرچەندە وا باشە مرۆڤ هیچ کاتێک لە خوێندنەوە دانەبڕێ بەڵام کە پشووی هاوین دادێ چۆن دایک و باوکان بتوان ئەم دەرفەتە بقۆزنەوە بۆ خوێندنەوەی ئەو پەرتوکانەی کە لەگەڵ تەمەنی منداڵەکانیان دەگونجێ و بیلموناسەبە وابزانم ئێوەش پرۆژەیەکتان هەیە بۆ خوێندنەوەی قوتابی خوێندکارەکانمان، ئەو پرۆژەیەتان چۆنە؟ کێن ئەوانەی بەشداری دەکەن؟ لە تەمەنی چەندن؟ لە کێندەرە؟ کەی دەست پێ دەکا؟ بەڵێ بۆ هاوین بەڕاستی گەورەترین کێشە و گرفت کە ڕووبەڕووی من دەبێتەوە هاوینە. وام لێ هاتووە داوا لە وەزارەتی پەروەردە بکەم بڵێم کاکە هاوین لابەن. با هاوین نەمێنێ بۆ ئەوی کە مەترسی لەسەر منداڵەکانمان دروست نەبێت. مەترسی چی دروست دەبێت؟ چۆن پێچەوانەی کەینەوە لە جیاتی مەترسی سوود بگەێنین بە منداڵەکانمان. یەکەم ئەوەیە کە بەڕاستی خەوی منداڵ بە تەواوی تێک دەچێت. وای لاتۆ منداڵ بەیانیان درەنگ هەڵدەستێت شەوان هەتاوەکو کاژمێر یەک و دووی شەو ناخەون دایک و باوکیشیان دەڵێن قەیناکە ئەوە بەیانی ئیش و کاریان نییە. ئەوە مەترسیەکی زۆر گەورەیە پێویستە بەڕاستی بنبڕی کەین. هاوین، لە جیاتی ئەوەی ببێتە هۆی ئەوەی کەوا منداڵ تەمبەڵ ببێت، منداڵ بەس تەنیا خەریکی ئامێری ئەلیکترۆنی و شاشە و خەریک بوونی بە هەندێک یاری ناپێویست، هەلی هاوین بقۆزینەوە سوودی لێ ببینین. چ ڕێگایەک هەیە؟ دایک و باوک بۆ نمونە دەڵێ دکتۆر ئەگەر مۆبایلێکی نەدەمێ چی لێ بکەم؟ بەڕاستی بێزار بووم، بەڕاستی نازانم هیچ ڕێگایەک نییە، نازانم چۆن خۆم ڕزگار کەم، منداڵەکەم باش بێت و زیانی پێ نەگات بۆ خۆشم تا ڕادەیەک پشوویەک وەربگرم. چەند خاڵێک هەیە. یەکەمیان خەوی منداڵ نابێت بە هیچ شێوەیەک تێک بچێت، هاوین بێ، زستان بێ، قوتابخانە هەبێ، قوتابخانە نەبێت، پێویستە منداڵ کاتژمێر حەوت و نیو تاوەکو نۆی شەو خەوتبێ. ئەوە یەک. چۆن وا دەکەین؟ چۆن وا دەکەین نۆی شەو خەوتبێ؟ بەیانە زوو هەڵیستێنە. دایکان داوایان لێ دەکەم کاتژمێر شەش و نیو حەوتی بەیانی بە منداڵەکانیان هەستێنن. نانی بەیانی بخۆن، چالاکیەکی وەرزشی ئەنجام بدەن. چالاکیەکی وەرزشی ئەنجام بدەن. نیو کاتژمێرە، کاتژمێرێکە زۆر زۆر گرنگە هەفتەی پێنج ڕۆژ. توانایەکی باشی دەبێت باشە ئەوە یەک دوای ئەوە کاتێک دابنێن کاتێک دابنێن بۆ خوێندنەوە وەرن ڕۆڵەکانم جگەر وەشەکانم خۆشەویستەکانم بەو شێوازە کاتێک دادەنین کاتی خوێندنەوەیە بزانام کامەتان ئازاترە کامەتان چاونە ترسانەتر حەزی لەوەیە کە بکەن لە وەرزش لە خوێندنەوە بکەن لە خوێندنەوە زۆر زۆر گرنگە دوای ئەوە پێویستە بەڕاستی شاشە و ئامێری ئەلکترۆنی لە منداڵ داببڕین بەس یەک خاڵمان هەیە ئێمە نابێ بڵێین نابێ بە هیچ شێوەیەک منداڵ سەیر بکات. ئاساییە سەیر بکات بەڵام بە پێی تەمەن بە پێی تەمەن لە خوار دوو ساڵی نابێ بە هیچ شێوەیەک سەیری ئامێری ئەلیکترۆنی بکات لە دوو ساڵی بۆ پێنج ساڵی منداڵ بۆی هەیە ڕۆژانە کاژمێرێک لە پێش شاشەی یان ئامێری ئەلیکترۆنی دابنیشێت با بیداتێ مەرج نییە تۆ کە بۆ نمونە ئامێرەکەت بەدەستەوە دی بیکەی هەرا و دانێ و شەڕ و ناخۆشی. باشە ئەوە کاتیش دیاری دوای ئەوە چ وەرزشە چ خوێندنەوەیە چ ئامێری ئەلیکترۆنیە. ئینجا قسەی خۆشە چوونە دەرەوەیە بۆ نمونە ئەنجامدانی چالاکی دیکەیە. یەک خاڵ دیکە زۆر گرنگە، ئەوە لە کوردستان 24 ئەوم باس کرد، ئەنجامدانی وەرزشە هزریەکان، یاریە هزریەکان و بیریەکان زۆر زۆر گرنگە. بەڕاستی ئێمە هەموومان لێی دابڕاوین. بەبیرم دێ منداڵ بووم دامەمان دەکرد، دامە کەس پێم نەدەوێرا بەڕاستی زۆر دامە. دامە و شەترەنج و دۆمینە و دامە دۆمینە، دۆمینە نا بۆ منداڵان باش نیە، لەبەرئەوەی بەڕاستی هزرین. دۆمینە چونکە ئەوەی تێدا بەختی تێدا، بەڵام یاری شەترەنج ئەگەر مامۆستانی ئاینی نەڵێن قەدەغە کراوە. دامە، شەترەنج، کۆمەڵێک یاری دیکەیە، پەزڵ، ئەوانەی کە بۆ نمونە ڕێک دەخەی، یان دروستکردنی میکانۆیە، یان دروستکردنی ئۆتۆمبیلە، کاری دەستی، هەر هۆکارێکی تر کە دەکرێ دایک و باوک هەوڵ بدا منداڵەکەی سەرقاڵ بکات، سوودێکی زۆر گەورە بە مێشکی منداڵ دەگەێنێت. پرۆژەکەمان پرۆژەکەمان ئێمە 2 ساڵە پرۆژەیەکی گشتی خوێندنەوەمان هەیە. ئەو ساڵ ئینشاءاللە لێرەوە داوا لە جەنابی وەزیر دەکەم کە ڕێگەمان پێ بدات پرۆژەکەی بدەینە دەست، بۆی کەوا پرۆژەکە لە ئاستی هەولێر فراوان کەین، کە بریتیە لە پرۆژەی خوێندنەوەی پەرتوک. بەڵام دەمەوێت لەو هاوینە چەند قوتابیەک کە دواتر بڕیاری لێدەین بە هاوبەشی لەگەڵ تەلەڤیزیۆنی پەروەردەی هەولێر، لەگەڵ بەڕێز مامۆستا عوسمان قسەم کردووە، ئەگەر لایەنە پەروەردەیەکان ڕازی بن چەند قوتابیەک دیاری دەکەین، بە تایبەتی ئەگەری هەیە قۆناغی پۆلی حەوت، بەس پۆلی حەوت، ژمارەکە نازانم چەندە، ئایا 30 کەس، 30 قوتابیە، 50ە، دیاری دەکەین. ژمارەکە کەم نییە دکتۆر؟ ئەوجا بەپێی توانا. بەپێی توانا. بەپێی توانا و ئەوە ئەزمونیە، پرۆژەی ئەزمونیە، بەپێی توانا چەند بۆمان دەرکەوت. من حەزم لێ بەڕاستی 1000 کەس بەشداری بکە، 1000 قوتابی، بەڵام ئەوە قورسە، بۆیە ئەزمموی ئەو ساڵ دەکرێت ساڵ بە ساڵ ساڵ فراوانتر دەکەین. ئەو ساڵ هاوینە، ئەو پرۆژەی هاوینەیە، ئەو پرۆژەی هاوینەیە ئەو قوتابیانە چەند کتێبێکیان بۆ دیاری دەکەین بە حەز و ئارەزووی خۆیان بیخوێنەوە لە ماوەی لەوانەیە مانگێک بۆ 2 مانگ. دوایەوە لیژنەیەک سەرپەرشتی کە ئینشاءڵڵا ئومێدەوارم جەنابیشت بەشداربی، مامۆستا ڕێدار سابیر کە بەڕاستی نووسەر و شاعیری بەناوبانگی کوردستان کە جێگەی شانازیە، بەو پەڕی دڵفراوانیەوە ئامادەی خۆی دەربڕیوە و چەند کەسێکی تر دەکەینە لیژنە، دیاریان پێدەبەخشین. ئەوانەی کە بۆ نمونە سەرکەوتوترین بوون لە سێ کەس تاوەکو پێنج کەس دیاریان دەکەین و سوپاسیان دەکەین و ئینشاءڵڵا هیوادارم ئەو پرۆژانە بەردەوام بن و هاوین بکەینە هەلێک بۆ ئەوی کەوا منداڵەکانمان پێش بکەون و زیاتر سەرکەوتوتر بن، هەم لە کاتی هاوین ئاسوودە بن بۆی کەوا ناڕەحەتی خوێندن خوێندن سەلامەتیشیانەبی، ناڕەحەتی خوێندن نەبێتە ڕێگر لەوەی کە هاوینیان لەدەست بچێت، تەندروستیان باش بێت و مێشک و دەروون و هەموو لانەکانی ژیانیان بەرەو پێش بچێت. دکتۆر زۆر سوپاس دەکەین بۆ ئەو زانیاریانە بۆ چالاکی وەرزشی خوێندنەوە کە چەندە کاریگەری لەسەر سەلامەتی و تەندروستی منداڵ هەیە. زانیاریەکانت ڕەنگە بۆ بەشێکی زۆرمان زانیاری نوێ بن، ڕەنگە هەتاوەکو ئێستا دایک و باوکان زانیاری ئەوەیان نەبێت کە خوێندنەوە ئەوەندە کاریگەری لەسەر سەلامەتی منداڵ هەیە و بەتایبەت جەنابت باس دەکەی بۆ دوا ڕۆژیش باشە کە تەمەنی دەگاتە 60 ساڵ و ئەو وەختانەش. ئێمە زۆر زۆر سپاس دەکەین بۆ ئامادەبوونت، خۆشحاڵ بووین. تا بەرنامەیەشتر بەخوات دەسپێرین، خواتان لەگەڵ. بەڵێ بەڕێزان لێرەدا هاتینە کۆتایی بەرنامەکەمان، تا بەرنامەیەشتر بەخواتان دەسپێرین.